باس لە کاری خێرخوازیەکەین، کاری خێرخوازی بە گشتی بە مانای چی یەت وە کێن ئەوانەی کە ئەتوانن کاری خێرخوازی بکەن، ئایا تەنها دەوڵەمەندەکان ئەتوانن کاری خێرخوازی بکەن یان نەخێر هەر کەس لای خۆیەوە ئەتوانێت کاری خێرخوازی بکات و کاری خێرخوازی چۆن ئەکرێت لە پێناو چییا ئەکرێت و ئەمڕۆ ڕۆژی جیهانی کاری خێرخوازیە و هەر بەم بۆنەیەوە بە بۆنەی ڕۆژی جیهانی کاری خێرخوازیەوە لە سلێمانی چەندین چالاکی بەڕێوەچێت. میوانداری زۆر بەڕێز هانا شوان نوێنەری ڕێکخراوی CDO لە کەمپینی هاوخەمتانین میوانداریمان کردووە باسی کاری خێرخوازیمان بۆکە. خاتوو هانا سڵاوت لێبێت کاری خێرخوازی بەگشتی بەمانای چی یەت و کاری خێرخوازی لە پێناو چیا بکرێت؟ ڕاستە ئەمڕۆ ڕۆژی جیهانی کاری خێرخوازی و ڕۆژی جیهانی خێرخوازی کە ساڵی 2012 نەتەوە یەکگرتووەکان، جمعیەی ئومەم موتەحیدە، بڕیاریا کە ڕۆژێک هەبێ بۆ کاری خێرخوازی. ئەمە لە چوارچێوەی تەنمیەی موستەدامە، پەرەپێدانی بەردەوامی نەتەوە یەکگرتووەکان کە بۆ 2030 بەردەوامە، یەکێک لە بەشە گرنگەکانی مەسەلەی قەلاچۆکردنی هەژارییە. هەژاری ئەو دەردە کوشندەیەی کە نەتەوەکان و چەندین کەس و چەندین نەتەوە هەیە و چەندین شوێن هەیە کە پێوەی ئەناڵێنێت و دووری خستۆتەوە لە ڕەوتی پەرەپێدانی مرۆیی و پەرەپێدانی پێشکەوتنی مرۆڤایەتی، مەسەلەی هەژاریە، قەلاچۆکردنی مەسەلەی هەژاریە، هەڵبەتە مەسەلەی هەژاری قەلاچۆ ناکرێ کەم ئەکرێتەوە. لەبەرئەوە ئەم پلانە هەیە تاکو 2030. بۆیە یەکێک لەو ڕۆژانەی کە بۆ بەرز ڕاگرتنی ئەم پلانەیە مەسەلەی ڕۆژی پێنجی نۆیە کە کراوە بە ڕۆژی جیهانی کاری خێرخوازی. هەڵبەت ئەمڕۆ لە سلێمانی ئەوەندەی من ئاگادار بم چەند چالاکیەک هەیە، بەڵام گەورەترین چالاکی ڕێکخراوەکەی ئێمە ئەیکا لە CDO ئەیکا لە پارکی ئازادیە. ئەم چالاکیە چالاکیەکی زۆر نەوعیە لەبەرئەوەی زۆرینەی ئەو کەس و گروپ و لایەنە و کەسایەتیانەی کە کاری خێرخوازیان کردووە بەشدارن لەوێ. ئەمە جگە لەوەی کە لەم ڕۆژەیا ئەمەوێ ڕێز و سوپاسی بێ پایانم بگەیەنم بەو کەسانەی کە زۆر بە هێمنی و لە چوارچێوەی دەوروبەری خۆیانا و زۆر بە نادیاری کاری خێرخوازی ئەکەن چەندین بە تایبەتی هاوڕێ نزیکەکانم بە ڕاستی جێگەی تەقدیرێکی زۆر زۆر گەورەن کە ئەمە مێژوویەکی گەورەشی هەیە لە سلێمانیە بەڵام زۆر جێگەی تەقدیرە بەڕاستی چەندین کەسایەتی بە تایبەتی لە گەنجان لە بەتەمەنەکان بە جۆرێک لە جۆرەکان کاری خێرخوازیەکە کە دواتر باسیەکەین وەڵامی پرسیارەکەی جەنابیش دێمەوە کە ئایا کاری خێرخوازی ئەتوانێت تەنها دەوڵەمەندەکان کاری خێرخوازی بکەن یا هەموو کەس ئەتوانێت کاری خێرخوازی بکات؟ ئێستا بۆ نمونە لە لای خۆمان بەداخەوە لە ڕووی ئابوورییەوە دۆخێکی خراپ بۆ زۆربەی هاوڵاتیان دروست بووە. لەوانەیە ئەگەر کەسێک بڵێت کە یارمەتی کەسێکی تر بین ئەڵێ هەموومان لە ئێستا پێویستمان بە یارمەتی هەیە لا دوایە بەڵام دروستکردنی گیانی هاوکاری دروستکردنی ئەوەی کە تاکێک بێت بیر لە کاری خێرخوازی بکاتەوە بەپێی هەر بارودۆخێک بێت بەتایبەت لە بارودۆخە دژوارەکان وەکو ئێستا ئەبێ چۆن بناغەی بۆ بنرێت هانا خان چۆن کاری لێ بکرێت بۆ ئەوەی کە تاکێکی خێرخواز، تاکێکی هاوکار دروست بکرێت. ڕاستە ئەم بۆچوونەی جەنابت تاکێکی خێرخوازی هاوکار ئەمە مەسەلەیەکی زۆر زۆر هەستیارە. ئەوەی جێگەی شانازیە بەڕاستی لە شاری سلێمانی ئەم مەسەلەی تاکی خێرخوازی هاوکارە مێژوویەکی زۆر زۆر جوانی هەیە چەندین کەسایەتی لە کاتی بەتایبەتی لافاوەکانە و کارەساتی برسێتی کە بەسەر شاری سلێمانیا هاتووە، داگیرکاری کە بەسەر شاری سلێمانیا هاتووە، تاکەکان بەتایبەتی ژنان پێشڕەوی ئەوە بوون کە کاری خێرخوازی بکەن و بتوانن هاوکاری کۆبکەنەوە. چەندین کەسایەتی ژنان هەبووە کە جێگەی تەقدیرن و سەری ڕێز و نەوازش بۆ ئەوانەی کە کۆچی دواییان کردووە چ لە ژنان چ لە پیاوان ئەمانە هەڵمەتی هاوکاریان کردووە کە پێی وتراوە هەڵمەتی باربۆ وەکو قەرەبووکردنەوەیەک، وەکو هاوکارییەک بۆ ئەو کەسانەی کە زەرەرمەند بوون لە کارەساتەکان. ئیتر نەبوونی بێ، هەژاری بێ، ئەو کاتە پەتای زۆر کوشندە بڵاو بۆتەوە، لافاوێکی سەخت سلێمانی گرتۆتەوە. ئەمانە مێژوویەکی زۆر زۆر جوانن و خۆشتان ئەزانن مێژووی مزگەوتی گەورە کە چەند مێژوویەکی دێرینی هەیە و چەندین ساڵە خواردنی بێ بەرامبەر ئەیا بەو کەسانەی کە بە تایبەتی هەژارن و یاخود نەدارن یاخود لە شوێنەکانی ترەوە هاتوون کاری کرێکاریەکەن پارەی ئەوەیان نییە بتوانن ژەمێک بۆ خۆیان دابین بکەن. مادام ئەو مێژووە جوانەمان هەیە، کەواتە ئێستایەکی زۆر جوانیشمان هەیە. ئێستا بەڕاستی جێگەی تەقدیرە کە چەندین گەنج هەن، گەنجانێک هەن لە زانکۆی سلێمانیەوە هاتوون سەردانی ڕێکخراوەکەیان کردووە، وتویانە ئێمە ئەمانەوێ چ کاتێک ئێوە کاری خێرخوازی ئەکەن ئێمە بەشدار بین لەگەڵتانا بە خۆبەخشانە. چەندین کەسایەتی هەیە خاوەن کۆمپانیا هەیە بزنسی بچووکی هەیە توانیوێتی هاوکاری بکا. مەسەلەی کاری خێرخوازی مەسەلەیەکی زۆر زۆر پەیوەندیدارە ڕاستەوخۆ بە هەستە مرۆییەکەی ئینسانەکانەوە، بە بەرپرسیارێتی ئینسانەکانەوە، ئەمە پەیوەندی نییە بە گیرفانەوە. خانەنشینێک لە سەرەی خانەنشینییە کە سەرەکەی خۆی، خۆتان ئەزانن بارودۆخی خانەنشینی چەند قورسە و بە تایبەتی لەم قەیرانە ئابوورییە کە ئێستە هەیە و خۆتان ئەزانن چەنێ بارودۆخێکی سەخت تێ ئەپەڕێن خاوەن پێداویستی تایبەت من خاوەن پێداویستی تایبەتم بینیوە سەرەکەی خۆی لە کاتی وەرگرتنی مووچەیا کە سەدان کەس وەستاوە بە گەرمایەکی زۆر سەرەکەی خۆی یاوە بە خاوەن پێداویستیەکی تایبەت تایبەت کە ئەو زیاتر پێویستی بەوە هەبووە بچێت زووتر مووچەکەی وەربگرێ ئەمە هیچ پەیوەندی بە پارەوە نیە ئەمە پەیوەندی هەیە ڕاستەوخۆ بە هەستە ئینسانیەکەوە کە هەر یەکێکمان تا چەند هەست بەو پەرپرسیارێتیە کەین و چەند ئەو هەستە ئینسانیەمان ئێمە ئەتوانین کۆنترۆڵمان بکا یاخود ئەو هەستە ئینسانیەمان ئاڕاستەمان بکا بە هاوکاری کردنی یەکتر. بەڵێ خاتوو هانا کەواتە دوو نمونەت هێنایەوە سەرەی خانەنشینیەکە و خوێندکارێکی زانکۆش کە لەگەڵ ڕێکخراوەکەی بەڕێزتانە یان لەگەڵ هەر گروپێکی ترا کە کاری خێرخوازی بکات کەواتە کاری خێرخوازی کارێکی تاکلایەنەیە کە من نەتوانم خۆم ئەنجامی بەم یان نەخێر کارێکی هەرەوەزی و دەستەجەمعیە یا هەردووکیان؟ هەردووکیانە. تۆ ئەتوانی لە جێگەی خۆتەوە بۆ نموونە هاوڕێمان هەیە بەڕاستی جێگەی تەقدیرە ناکرێ ناوی هەموویان بێنم ئەوەندە زۆرن و ئەمەش زۆر جێگەی خۆشحاڵیە هاوڕێمان هەیە بۆ نموونە بەس کاتی خوێندن قرتاسێ و پێداویستی خوێندن تایبەت دابینەکا بۆ ئەو مناڵانەی کە هەژارن. ئا ئیسەش وەرزیەتی ئەو ئیشە. بەڵێ هاوڕێمان هەیە بۆ نموونە قیستی خوێندن بۆ ئەو خوێندکارە زیرەکانەی کە هەندێکیان بەهۆی هەژارییەوە نەیانتوانیەوە بەردەوام بن لە خوێندن بەڵام چوونەتەوە زانکۆ یاخود پاراڵێل وەریگرتوون و قیستەکەی زۆرە هەندێک کەسمان هەیە هەندێک کەسایەتیمان هەیە بڕێک لە مووچەی مانگانەکەی لا ئەیا بۆ ئەوەی کە کاتی قیستی خوێندکارێک هات یا کچێکی گەنج هات کە ناتوانێ ئیشی دەست کەوێ فرسەتی ئیشی نییە کوڕێکی گەنج خۆتان ئەزانن ئێستا فرسەتی ئیش کردن لەبەردەم گەنجا زۆر زۆر کەمە ئەو پارەیە تەرخان ئەکا بۆ ئەوە کە ئەمە زۆر جێگەی خۆشحاڵی ئەمەش مێژوویەکی هەیە چەندان سەرمایەدار هەبووە لە سلێمانی کە سەرمایەکەیان بەشێکی سەرمایەکەیان تەرخان کردووە بۆ ئەو خوێندکارانەی کە لە بەغا لە زانکۆکانی موسڵ زانکۆکانی بەغا خوێندویانە و ئێستا لەوانەیە گوێبیستی ئێمە بن کە ئەوان مەسرەفیان کرا و ئێستا پزیشکی زۆر سەرکەوتوون، پارێزەری زۆر سەرکەوتوون، کەسایەتی زۆر سەرکەوتوون، بەڵام ئەو کەسایەتیانە هاوکاریان کردوون، خۆتان ئەزانن مەسرەفی خوێندن مەسرەفێکی زۆر ڕێگیرە لەبەردەم ئەوەی کە ئینسان بتوانێت پەرە بە خۆی بە. خۆتەزانی کە ئەگەر خوێندن نەبێ و کەسێک نەتوانێ بڕوانامە بەدەست بێنێ و تموحی خوێندنیشی هەبێ ئەمە حەسرەتێکی زۆر گەورەیە لەلای گەنجان بۆیە دابینکردنی ئەو بڕە پارەیە کە مەسرەفی خوێندنە ئەمە ئەرکێکی زۆر زۆر گرنگە کەسایەتیمان هەیە بۆ نمونە هاوکاری چوار پێنج کچی گەنجەکە کە لە داخلیەکانن خواردنیان نییە لە شوێنێکی دوورەوە هاتوون لە چەمچەماڵەوە هاتووە لە ڕانیەوە هاتووە کە خواردنیان بۆ دابین ئەکا مەسەلەن ژەمەکانیان بۆ دابین ئەکا ئەمە هاوکاریەکی زۆر زۆر گرنگە بۆ ئەوان ئەوان ئەتوانن زیاتر پەرە بە خوێندنەکەیان بدەن کەواتە ئەم هاوکاریە بچوکانەیە سەرەڕای هاوکاریە گەورەکان کە بە هەزاران سەبەتە خۆراک تەوزیع کراوە لە کاتی کۆرۆنا، لە کاتی ڕەمەزان، لە کاتی جەژنەکان جلی جەژن تەوزیع کراوە، ئەمانە هەمووی جێگەی خۆشحاڵیە، ئەمە کۆمپانیا گەورەکان کردویان، بەڵام لە لایەکی تریشەوە هەر کەسایەتیەک بە دەوری خۆی لەم کۆمەڵگایە بەڕاستی ئەمە پێکەوە ژیانێک و جۆرێک لە هاوبەستەبوون بەیەکەوەمان پیشان ئەیا کە ئەمە زۆر زۆر جێگەی خۆشحاڵیە و ئەم فستیڤاڵاکەینە دەرفەتێکی زیاتر بۆ ئەوەی کە ئەم هاوبەستەبوونە بەیەکەوە زیاتر و زیاتر بکەین. زۆر باشە هانا خان بە پێی ئەزموونی خۆت کاتێک کەسێک لێی ئەقەومێ کەسێکی تر یارمەتی ئەدا بە هانایەوە ئەچێ ئەمە تا چەند وا ئەکات بەرگە گرتنی ئەو کەسە لێقەوماوە لە ژێر ئەو بارە گرانە بە سەرشانیەوەیتی بۆی ئاسانتر بکا زیاتر دەرەقەت بێ ئاسانتر دۆخەکە بتوانێ ڕایی بکا؟ ڕاستە. ئێمە پشتیوانی کردنمان بۆ یەکتر بە تایبەتی لە کاتی پێویستیەکانا یەکێکە لە خەسڵەتە هەرە هەرە جوانەکانی کورد بە تایبەتی لەم مەنتیقەیە یەعنی هەمیشە لە قەیرانەکانا لە کێشەکانا بەیەکەوەین ژن هەبووە کە هاوسەرەکەی لە دەست یاوە یاخود هاوسەرەکەی حوکم دراوە بە حوکمێکی قورس تاوانێکی کردووە بەڵام خاوەنی دوو منداڵ بووە ژنێکی گەنج بووە کەسی دەوڵەمەند خۆی نەچووە لە دەرگای بە موختارەکەی ناردووە یاخود کەسی گەڕەکەکەی ناردووە وتوێتی پێی بڵێ هەموو مانگێک من هاوکاری ئەکەم با ئەو کار نەکا ئەو کارە سەختە نەکا نانی ماڵانی کردووە یا جلی دوریوە یا ئەمانە ئەمە ئەوەمان پێ ئەڵێ کە ئێمە ئەتوانین قەیرانەکان بەیەکەوە تەی بکەین خۆ ئەو کەسە کە هاوکاری ئەکا بڕێک لە پارەکەی خۆی یا بڕێک لە داهاتەکەی خۆی تەرخان ئەکا هەروا ناڕوا ئەم شتە ئەو هەستەی کە ئەو وەری ئەگرێ لەو هاوکاریە زۆر لەو هەستە زیاترە کە خاوەنەک ئەو خاوەنەی کە کێشەکەی هەیە یاخود پێداویستیەکەی هەیە پێی دابینەکا پێداویستیەکەی پێ دابینەکا و ژیانەکەی پێ بەردەوامەکا بەڵام ئەو هەستەی کە ئەو کەسەی پارەکەی یاوەتێ یاخود هاوکاریەکەی کردوە ئەوەنە هەستێکی باڵای لەلا دروستەبێ ئەوەنە هەستێکی خۆش و پڕ شادی لەلا دروستەبێ کە بە هیچ کاتێک بە پارە قەرەبوو ناکرێتەوە. دڵنیام ئێستا سەرمایەدارەکان زۆر باش لەو هەستە تێئەگەن، چونکە خۆیان هاوکاری ئەو کەسانەیان کردووە. هەندێک لە سەرمایەدارەکانمان بەڕاستی جێگەی دەستخۆشیە، بەبێ ئەوەی دەموچاوی ئەو کەسە دەرخا، یاخود بەبێ ئەوەی ناوی بێنێ، یاخود بەبێ ئەوەی ژمارە تەلەفونەکەی بەکار بێنێ، هاوکارییەک ئەکا دوور بە دوور. دەیەها کەس هەیە نازانێ کێ هاوکاری کردووە. کە ئەمە بۆ خۆی ئەوەمان پێ ئەڵێ کە لەم ناوچەیە بەڕاستی ئەو هاوپشتی کردنە و ئەو یارمەتیدانی یەکترە هەستێکی باڵای مرۆڤایەتی و بەرپرسیارێتی لە پشتەوەیە کە ئێمە هەدەفمانە ئەمە زیاتر و زیاتر بێ. بەڵێ هانا خان باست لەوە کرد کە هەندێک کەس هەیە کارە خێرخوازیەکە ئەکا بی ئەوەی کەسی تر پێی بزانێت بەڵام من بەم دەسم خێرەکە بکەم بەم دەسم کارە خێرخوازیەکە بکەم سەبەتەی خۆراکە پارەیە هەر هاوکارێکی ترە من ئی ئەو کەسە بیکەم بەڵام بە دەستێکی ترم مۆبایلێکم پێ بۆ تەسویر کەم ئەمە کاری ئەمە خێرخوازیە؟ کارەساتە ئەمە بەڕاستی کارەساتە ئەمە ئەو پەڕی ئێمە تۆزەک پێشتر باسی هەستێکی باڵای بەرپرسیارێتیمان کرد بەڕاستی ئەمە ئەو پەڕی نابەرپرسیارێتیە و هەموو ئێمە زۆربەی ئەو کەناڵانە یاخود زۆربەی ئەو web TV یانە یاخود زۆربەی ئەو ئەکاونتانەی social media هەر پلاتفۆرمێک بێ کە بەکاریە بۆ ئەو شێوەیە ئێمە قسەمان لەگەڵا کردوون تکامان لێ کردوون تکایە دەموچاوی ئەو مناڵانە دەرمەخەن دەموچاوی ئەو ژنانە دەرمەخەن ئەو مناڵانە ئێستا لە قۆناغێکی هەژاریان دەیەها دکتۆر و دەیەها کەسانی سەرکەوتوومان هەیە کە چیرۆکی سەرکەوتنی خۆیان ئەگێڕنەوە هەر لەم ڕۆژانە گوێم لە چیرۆکی سەرکەوتنێکی کەسێکی زۆر زۆر دیار کەسایەتێکی زۆر دیارم گرت باسی لەوە کرد کە هاوینان ئاوی فرۆشتووە تەمەنای ئەوەی کردووە تۆزێک سێبەری دوکانەکان هەبێ بچێ بەس لەبەر سێبەرەکەیا بحەسێتەوە ئێستا مەعمەلێکی زۆر گەورەی هەیە کە بەرهەمێکی زۆر دیار و ئەوەی هەیە ئەو باسی لەوە کرد کە بەو مناڵیە هەژاریە ئاوی فرۆشتووە، کەسانێک هەبوون چوار ئاویان بەیەکەوە لێکڕیوە کە ئەوە یەکێک بووە لە شتە خۆشەکان لە ڕۆژەکەیا کە بەسەری هاتووە، وتوێتی لەوانەیە ئەمڕۆ چوار ئاوم فرۆشتووە بەیەکەوە، سبەینێ دە ئاوە فرۆشم بەیەکەوە. ئەمە کە تۆ بێی هاوکارییەکی بکەیت و تەسویریشی بکەی، سێڵفییەکی لەگەڵ بگری، لەبەرئەوەی چوار پسکیتت لەگەڵ لێ کڕیوە یاخود هاوکاریەکت کردوە تەسویری بکەی یاخود ڤیدیۆی بکەی ئەمە چیە وەڵا با هەستی خەڵکی تر بگونجێ بوروژێت و هاوکاری بکەن ئەمە شتێکی زۆر زۆر ڕێگە کاری پێ میدیا نەدراوە. چییە لەم دۆخەیا؟ هەندێک جار میدیاکان ئەکەونە هەڵەوە زۆر ڕاستە. دەموچاوی کەسەکە پیشانەیەن. لەگەڵ ڕێزما من ناچارم یانی زۆر بە سەراحەت ئەو شتانە باس بکەم بەڕاستی ئەوە میدیایەکی بێ ئیتیکە میدیایەکی بێ ئیتیکە کە ژنێک بێنێ ناچاری بکا بگری لەبەرەوەی هاوکاری بکرێ مناڵێک بێنێ ناچاری بکا بگری لەبەرەوەی هاوکاری بکرێ ئەمانە پێی ئەوترێ بێ ئیتیکی لە میدیایە و ئەو کەسانە ئەیکەن کە زۆر نەشارەزان یاخود شارەزان و ئەیانەوێ ڕەیتینی کەناڵەکانیان لەسەر حسابی ژن و مناڵی هەژار بەرزکەنەوە کە ئەمە بەڕاستی کارێکە زۆر زۆر دوورە لە هەستی مرۆڤایەتی و لە بەرپرسیارێتیەوە هیوادارم ئەمە زۆر زۆر کەم ببێتەوە ئەگەر هاوکاریەکەکەی ئەگەر بە پێی بنەما شەرعیەکە بێ ئەم دەستە نابێ بەو دەستە بزانێ ئەگەر بە پێی بنەما مرۆییەکە بێ کە ئەمە شتێکی ئاکاری نییە کە دەموچاوی یاخود کەسێتی ئەو کەسە ئاشکرا بکرێ کە هاوکاری کراوە. زۆر باشە هانا خان ئەم پرسیارە بە من لە بەڕێزت بکەم زۆرێک لە تاکەکان ئەڵێن بە قسەکەی خۆت پێشتر لە ژیانێکی زۆر زۆر دژوارا بۆ ئێستا لە خوا بەزیابێ دۆخەکە گۆڕاوە زۆر لە بارودۆخێکی باشایە یان کەسی وامان هەیە ئەڵێ زۆر باش بووە بەڵام ئەمە نە خراپەی بینیوە ئەمە نە ئەم چاکەی کردووە لە بەرامبەر با بڵێن وڵامی نەرێنی وەرگرتووە تا ترساوە لە ڕاستیا ئێستا زۆر ئەو هەستی. بە هاناوە چوونەی زۆر تیا نەماوە. لات وایە چۆن لە بەرامبەر ئەم هەموو لانێ وەڵامی نەرێنی وەرگرتنە هێشتا ئێمە وا بکەین مرۆڤێک لە ئێمەیا بمێنێت کە ئەو هەستەی هەبێ ئەگەر بینیم کەسێک لەویا پەکی کەوتووە کەس نا هەر گیانلەبەرێک لەویا پەکی کەوتووە پێویستی بە یارمەتییە درێخی لێ نەکەم بڵێم من ئەمەنە باش بووم هەر خراپم وەرگرت ئیتر ناوێرم باش بم. ڕاستە ئەمە ئەرکێکی سەرەکی ڕێکخراوەکانە لە بەشێکی ئەم بڕیارەی تایبەت بە ڕۆژی جیهانی کاری خێرخوازیە باس لەوە کرا ئەکرێ ئەڵێ ئەرکی ڕێکخراوەکانە هاوپشتی یەکتری کۆمەڵگا توندوتۆڵتر بکەنەوە. لە ڕێگەی چیەوە؟ هەڵبەتە چەندین ڕێگا هەیە کە ڕێکخراوەکان ئەتوانن ئەم هەستی مرۆڤایەتیە و ئەم هەستی بەرپرسیارێتیە توندوتۆڵتر بکەنەوە. یەکێک لەو ڕێگایانە میدیایە. ئەتوانین بە هاوکاری میدیا، ڕێکخراوەکان بەیەکەوە لەگەڵ میدیاکانا بتوانن کە هاوکاری ئەو کەسانە بکەن لە ڕووی دەروونی و لە ڕووی کەسایەتیەوە کە چۆن ئەتوانن هاوکاری بکەن، چۆن ئەتوانن هاوکاریەکانیان بگەیەنن، بینیمان کە لە کەمپەینی هاوخەمتانین چەنێ بە جوانی میدیاکان ڕووماڵی ئەو کەمپەینەیان ئەکرد، چەنێ بە جوانی ماندوو بوون بە کەمپەینەکەوە، لە ڕۆژی یەکەمی کەمپەینەکەوە کە خەڵک لەسەر وەکو بەرپرسیارێتیە مرۆییەکە خۆی هاتبوو، بەڵام لە ڕۆژی دووەم و سێیەمەوە ئەوەنە بە جوانی ئەم کەمپەینە لە میدیاکانەوە ڕەنگی دایەوە، خەڵکەکە زیاتر و زیاتر ئەهاتن، پەرۆشتر و پەرۆشتر ئەهاتن، ئەدوت کاکە ئەم شتانە وەرناگرین کاتەکە تەواو بوو، ئەیوت نا نا توخوا بەس ئەمەش وەربگرن ئیتر قەیناکە با تەواو بێ کاتەکەی. ئەمە ئەوەمان پێ ئەڵێ کە میدیا تەبعەن ئەچێتە هەموو ماڵەکانەوە، لەبەرئەوە ئەتوانێ کاریگەرییەکی ڕاستەوخۆی هەبێ. ڕێکخراوەکان لە ڕێگەی ئەو تۆڕبەندییەی لەگەڵ ڕێکخراوەکانی تر، لەگەڵ کەسایەتییەکانی تر کە وەکو ئەوەی ئێوارە لە فستیڤاڵەکە ئەیبینن، ڕێکخراوەکان ئەتوانن کاریگەرییەکی زۆر زۆر باشیان هەبێ، support ی یاخود هاندانی پشتگیری زیاتری ئەو ڕێکخراو و شوێنانە بکەن کە کاری خێرخوازییەکەن. بۆ نموونە. واتە متمانە بگەڕێننەوە. متمانە بگەڕێننەوە هەم بە یەکتر و هەم بە کۆمەڵگاکە و هەم کۆمەڵگاکەش بەوان. یەعنی ئەمە شتێکی موتەبادەلە. ئەگەر هەموومان بەیەکەوە نەبین، ئەمە وەکو چنینێک وایە. ئەگەر هەر یەکێکمان بێ بە تەنیشتی یەکەوە نەوەستین، ئەم چنینە سەر ناگرێ، ئەم کۆمەڵگایە هەنگاوێک نانێ. ئەوەی جێگەی خۆشحاڵیە ئێمە زۆر ئەم یەکگرتووییەمان تیا ڕەنگی داوەتەوە بەڕاستی چەندین کەسایەتی گەنج هەیە وەکو ئێوە چەندین کەسایەتی هەیە کە لەوانەیە لە ڕووی داراییەوە بڕێک پارەی کەمی هەبێ بەڵام هەستە مرۆییەکەی ئەوەنە بەرزە کە وەکو ئەو نمونانەی باسمان کرد کە هاوکارە لە جێگاکەی خۆیەوە هاوکارە مەسەلەن بۆ نموونە پۆلیسی هاتوچۆ بینی لەسەر جادە ئەدوەستێنێ لەبەرئەوەی کە خۆی لەگەڵ عەرەبانەیەکا پاڵەنێ تا عەرەبانەکە ئەپەڕێتەوە یاخود خاوەن پێداویستیەکی تایبەت یان نابینایەک ئەپەڕێنێتەوانێ ئەمانە ئەوانەمان پێڵەن ئەو نموونە بچوکانە کە ئەم هەستە زۆر زۆر باڵایە لە کۆمەڵگای ئێمەیا و پێویستی بەوە هەیە کە زیاتر و زیاتر و گشتگیرتر بێ. کەواتە ئەتوانین بڵێین بەس بە پارە بەخشین کاری خێرخوازی ناکرێت، هەرچیەکمان لەدەست بێت توانین کاری خێرخوازی ئەمە زۆر زۆر گرنگە ئەمە هەستێکی زۆر زۆر گرنگە ئەمە پەیوەندیدارە بە هەستەکانمانەوە هیچ پەیوەندیدار نییە بە گیرفانمانەوە تۆ کە خاوەن پێداویستێکی تایبەتە بینی ڕێگەی بۆ ئەکەیتەوە لە پشتەوە پاڵی پێوە ئەنێی یارمەتی ئەیی کە کورسیەکەی زیات زووتر بپەڕێنێتەوانێ لە هێڵەکانی پەڕینەوە ئەمە هەستێکی هیچ پێویستی بە پارە نییە کە تۆ پاڵ ئەنێی بە عەرەبانەیەکەوە لەگەڵیادا ئەبەزی هیچ پێویستی بە پارە نییە کە یارمەتی یاخود ڕێزی پۆلیسی هاتوچۆگری یاخود پۆلیس ئەگریت کە هاوکارن بۆ ئەوەی کە ڕێژەی تاوان کەم بێتەوە یاخود بەدواداچوون کەن بۆ کێشەکان ئەمانە هیچ پارەی پێویست نییە تەنها ئەوەیە هەستێکی مرۆییە هەستێکی باڵای بەرپرسیارێتیە و ڕەنگ ئەیات. هانا خان پلانتان چییە بۆ ئەوەی کە زیاتر کار لەسەر کاری خێرخوازی بکرێت؟ بە بەرز ڕاگرتنی ئەم ڕۆژە ئەمڕۆ سەرەتایەکی زۆر باش ئەبێت بۆ ئەوەی کە لە شاری سلێمانییەوە مەسەلەی کاری خێرخوازی وەکو مێژوو چۆن لە سلێمانیەوە سەرچاوەی گرتووە، وەکو مێژووش ئەمە ئەبێتە سەرەتایەکی زۆر باش، ئەمڕۆ ئەو ڕێکخراو و کەسایەتیانە داواکارم لە هەموو لایەک بێن سەردانی فستیڤاڵەکە بکەن لە نزیکەوە بزانن کە ئەو کارە خێرخوازی و گەورانەی کە ئەکرێ لە سلێمانیا چەنێ گەورەیە و چەنێ لە ڕووی مرۆڤایەتیەوە یارمەتیدەرە. ئەمڕۆ لە فستیڤاڵەکە ئەو جیهەتانەی کە بەشداری ئەبن بەڕاستی جێگەی سەرنجە یەعنی تەسەوری ناکەن مەسەلەن بۆ نموونە نەخۆشخانە هەیە بەشداری کردووە چەندین نەشتەرگەری بۆ مناڵان بۆ خاوەن پێداویستی تایبەت کردووە بەبێ بەرامبەر مزگەوتی گەورە بەشداری کردووە کە چەندین هەزار ژەمی یاوە بە ئەو کەسانەی کە هەژارن. وەک وتمان ئامانج لە کەمکردنەوەی هەژاری هاوکاری کردنی بە تایبەتی ژن و مناڵە بۆ ئەوەی بتوانن قۆناغە سەختەکان تەی بکەن. ئەمڕۆ ئەبێتە سەرەتایەکی گەش، سەرەتایەکی جوان و بە هاوکاری ئێوە هەموو ئەو کەناڵانەی کە یەن سەردانی فستیڤاڵەکە کەن بەخێر بێن، فستیڤاڵەکە بەنە ماڵەکانەوە و ئەم هەستەشە بەنە ماڵەکانەوە کە بەرپرسیارێتی و کاری خێرخوازی پێویستی بە پارە نییە، بەڵکو پێویستی بەوە هەیە کە هەستێکی زیاتر و بەرپرسیارێتێکی زیاترمان هەبێت. دەستتان خۆش بێت لەشی هەمووتان ساغ بێت بە هیوای ئەوەی کە ئیشەڵڵا ئەو گیانە پاکە لەنێو هەمووانە هەر بە زیندوویەتی بمێنێتەوە و بە قسەکەی هانا خانیش وانە بە بۆ نموونە بڵێن ئەگەر من لە ڕووی مادیەوە ناتوانم کەواتە ئیتر لە هەموو ڕووەکانەوە بوەستم و هیچ کارێک نەکەم هەر ئەوەنەی کە دەستی کەسێک بگرم پێویستی بە هەستان بێت یارمەتی بەم ئەوە خۆی ئەتوانێت کارێکی جوان بێت.